هلیکۆپتەرە جەنگیەکانی سوپای رووسیا ڕۆژی شەمە کاروانێکی هێزی ئاشتی پارێزیان لە بنکەی سەربازی ئێریۆبوونی لە ئەرمینیاوە تا ناگۆرنە کاراباخ دەپاراست. ئاشتی پارێزان بە ناوڕێڕەوێکی ستونی لە ناوزرێ پۆشەبار هەڵگرەکان و ئۆتۆمبیلە سەربازیەکانی تردا دەڕۆشتن. ئاشتی پارێزانی رووسیا بەگشتی دەخاڵی چاودێریان لە کاراباخدا مەزراندووە و کۆنتڕۆڵی ئەو ڕاڕەوانەیان کردووە کە پێی دەوترێت لاچین کە هەرێمە شاخەویەکان بە ئەرمەنستانەوە دەبەستێتەوە. بە پێوە گربەسەی کە سەرکردەکانی ئەرمەنستان و ئازەربایجان و رووسیا واژۆیان کردووە بۆ چاودێریکردن لە پێشارکاریەکانی ئاگربەست و دڵنیابوون لە سەلامەتی گواستنەوە و هەروەها ڕاگررتنی هەر چاوانێک کە لە بەرامبەر دانیشتوانی سیڤیل ئەنجام دەدرێت لە ئەرکدان. ئەرمەنستان و ئازەربایجان دەیان ساڵە لە ململادەدان لەسەر ناگۆڕنا کاراباخ کە لە سەرەتای ساڵانی 1990ەوە شەڕی جوداخوازی کرا تا 3 ساڵ پاش جیابوونەوەی یەکێتی سۆڤیەت. لە کۆتایی ساڵی 1994ەوە تا ئێستا لەژێر کۆنتڕۆڵی هێزە نەژادی ئەرمەنیەکان و سوپای ئەرمەنیدایە کە لە کۆتایی ساڵی 1994ەوە شەڕی جوداخوازی کۆتایی هات کە نزیکەی 30,000 کەس کوژران و نزیکەی 1 ملیۆن کەسیش ئاوارە بوون.